دۆزیمەوە. ماڵی خاوێن. باڵێ، کۆمپانیایەکی خزمەتگوزاری ماڵی خاوێن. باشە نا؟ پێمان پێ دەکەنن. دەبێت ناوی کۆمپانیەکە ڕەنگدانەوەی کەسایەتی کارمەندانی کۆمپانیەکە بێ. زانیم، پێ چۆنە ناوی بڵێین ماڵی خاوێن؟ چی دەڵێ؟ ئەوەندە بیرمەکەنەوە دواتر دەکەون ها؟ ئەرێ وەڵا دۆزیمەوە. بۆ زووتر بە بیرم دانە دەهات. کۆمپانیایی خزمەتگوزاری ماڵی خاوێن. ماندوو نەبی بابە جان، تکایە ئەو شانە لە مێشکان پاک بکەنەوە لەسەر کاغەزەکانیشتان ماڵ و خاوێن پاک بکەنەوە. باش، ئێمە لێ دانیشتووین تەریچین بە دوای ناوێکدا دەگەڕێن. ئەی ئێوە هیچ تا ناوێکتان نەدۆزێەوە؟ ماڵی خاوێن یانیش خاوێنیمان. پورێ جان هیچ ناوی ترتان بەبیردا نەهات. بەڵێ، ناوەکەی کەچی بکڕم؟ ماڵی خاوێن و ڕێک. ماڵی خاوێن و ڕێک.